دوای زیاتر لە ساڵێک بەهۆی ڕێکارەکانی خۆپارێزی لە پەتای کۆرۆنا یەکەمین پێشانگای نێودەوڵەتی هەولێر تایبەت بە بیناسازی کرایەوە. هیوادارین کە بەکرانەوەی ئەو پیشانگەیە ئەو نەخۆشی ئەو هەڵامەتیە لەسەر هاوڵاتیان نابچی و بگەڕێینەوە سەر ئاستی پێشان لە بازرگانی و لە ئیشی کار و بازرگانیەوە کردنەوەی پیشانگاکان بەردەوام بین. بەڕاستی جێی دڵخۆشیەکەوە ئەوڕۆ هەولێر دەست پێ دەکا بەکردنەوەی پیشانگە نێودەوڵەتی بە بەشداربوونی کۆمپانیا دەتانین بلێین تۆزێکەمە بەزوەڵ لە کوالەتیەکەیان بابەتەکانیان زۆر ڕێکوپێکە و نیشانەی ئەوەیە کە کۆمپانیایەکی زۆر دەیانەوێت بەشداری لە ئیشکارەکانی هەرێمی کوردستان بکەن. لە پێشانگاکەدا بە بەشداری زیاتر لە 80 کۆمپانیا نێوخۆی و بیانی بەشێکی زۆر لە کۆمپانیەکانی ئێرانی و تورکی و ئیتاالی و هۆڵەندی بە کوالێتی بەرز بەشداریان لە پێشانگەکەدا کرد. ئەمە یەکەم پێشانگامانە کە دەیکەینەوە. هەشت وڵات تێدا بەشداری کردی ئەمڕۆ 27 کۆمپانیاش تێدا بەشدارن. ئەمن لە ڕابردوش زۆر جار باسیەوەم کردیا و ئێستاش باز دەکەم لە داهاتوش دەڵێمەوە. ئێمە زۆر زۆر پیمان خۆشە بەڕاستی کۆمپانیەکانی هەرێمی کوردستان کۆمپانیا ناوخۆیەکان بەشداری تێدا بکەن بۆی خەڵک زیاتر بیاناسێ. ئێمە زۆر جارن کە دەبینین ئەو کۆمپانیانە کە ئێستا بەشداریان تێدا کردیا وەکو جەنابتان هەموو دەیانبینین. زۆربەی زۆریان کۆمپانیای تورکینە، کۆمپانیا ئێرانینە، هەندێک کۆمپانیا ئیتاالینە، هۆڵەندینە. ئێمە پێمان خۆشە بەڕاستی وەکو هەرێمی کوردستان، وەکو هاوڵاتیانی هەرێمی کوردستان حەز دەکەین کۆمپانیا ناوخۆیەکانش تێدا بەشداری بکەن. بەڕاستی ساڵانە ئەوکردنەوەی پێشنگانە زۆر زۆر زەرورە بۆ ئێمە بە تایبەتی بۆ کۆمپانیاکان کە ئەو مەوادانەی داخل دەبن لێرکوانە بتوانین ئاشنایەتیمان لەگەڵیان هەبێ بتوانین بزانین سوودەکانیان چییە بۆ ئێمەش بتوانین بیان خینە بازارەوە وەریان بگرین و خەڵک سوودی لێ ببینێتن. لە هەرێمی کوردستان بە تایبەتی لە شاری هەولێر ساڵانە پێشانگای نێودەوڵەتی هەولێر دەکرێتەوە کە ڕستە و بەرهەمی هەمەنزۆر تیایدا نمایش دەکرێت و بەشێک لەم کۆمپانیانە کۆنتراکتی بازرگانی دەبەستن و ئەمەش هۆکارێکە بۆ بژاننەوەی کردی بازرگانی و ئابووری لە هەرێمی کوردستان. پاشا سەنگەر، گەلی کوردستان، هەولێر.